بناوی خوای گەورە میهرەبان سلاوتان لێ بێ هاوڕیان و عەزیزان لەوانەیەکی تردا باس لە سونەتی دانانی ئەو زاویانە لەگەڵ چەمفەرەکان دەکەین زاویە یان شێلمان واتە ئەو زاویە شێلمانە واتە سفری تۆپ ئۆف کۆنکریتە واتە تۆپ ئۆف کۆنکریت حتا عەدی ئەو سەرە زاویەی دێت واتە ئەو سەرە شێلمانە ئێمە چمان کردووە واتە لێرۆکە لەگەڵ وەستای لەعیمەوە لەگەڵ مەستەرە ستافمان هێناوە لەسێرە سەفرمان کردووە بە وەستای لەعیممان گوتووە لەعیمی بکات واتە تۆپ ئۆف کۆنکریتەکەمان هەتا ئەو سەرە زاویەی دێت سەرەتا بە درێلەوە واتە کونێکمان لە عەرزەوە کردیتەوە دواتر ئەو شیشەمان داکوتیە لە لین کۆنکریتەکەەوە ئەو کات شێرمانەکەمان سەبسە برین کەونەوی گاتا کردومانە سفر و لەعیمان کردووە بۆ شێوازەی مەتر مەترمان شیشێک چەخاندۆ لە بۆ ئەوی زاویەکەمان زۆرتون بێت و هارەکەی نەکات ئەوان ترشمان بە هەمان شێواز زاویەکان و شێرمانەکانمان دانەوە واتەکە کۆنکریت دادەنرێت ڕاستەوخۆ لەگەر ئەو شێرمان و زاویانە سفرەکرێت و بەبێ مشکلە چەمفەرەکانمان لە چێ دەرداوە چەمفەرەکانمان لەو زاویە داوە چەمفەری پلاستیکە واتە لەو زاویانەمان داوە لەو ئەوەی لە ئەوە سەبەکەمان کۆنکریتەکەمان زۆر بەڕێکی بێت لە لاتەنیشتەکانش ئەو شواتە سفری تۆپ ئۆف کۆنکریتە چۆن ئەوەمان لێداوە ئێمە پێنج شەش ڕێگامان بەکارینەوە هەتا ڕێگایەک بەتەواوی سەری گرتووە هاتە ڕێک دەرهاتووە ئەویش چمان کردووە سەرەتا بەخۆی نیومەتر نیومەتر بە مەستران لەگەری دەبووین چونکە چەمفەرەکەمان پلاستیکە هەست دەکرد ئەو چەمفەرە کەمێک ناڕشتی ەکەوی بەرز و نزمی ها چونکە لە هەندێک جام ملیمەک ناهێت ئەوی دی نیو ملیم ناهێت هەستەکە چەمفەرەکە زۆر بە ناڕێشی دێت ئەمە چمان کردووە چ دوومەتر دوومەتر یان سێ مەتر لیڤڵێکمان دایتێ بە بزمار ئەو کاتی خێتمان هێناوە خێتی کە ئەو دارێ لە بۆ نمونە ڕەنگەکات ئەوە خێتمان هەردوو بزمارەکە ڕامان جێشاولێمان داوە ڕاستەوخۆ خێتەکەمان ڕەنگەکەمان زۆر بەزوانی لەسەر فلایکۆتەکە دەرچووە دواتر چەمفەرەکانمان لەگەر ئەو خێتە هێناوە واتە باشترین ڕێگا بەکارهێنانی خێتە ئەگەر ناتوو نیومەتر نیومەتر ئەوە لەگەڵی دابی زۆر بە ناڕێکی دێتەوە لۆی چەمفەرەکانمان بەو شێواز هێناوە تەنها بە خێت و بزمار واتە لیڤڵەکەمان لە دوو لا دایتەوە یان لە سێ مەتر سێ مەتر دایتمانی بە بزمار ڕاستە خۆیشمان لەسەر کردووە ئەوەش چۆنیەتی ئەوە باسکردنی زاویە و چەمفەرەکان لە بۆ تۆپی ئۆف کۆنکریتەوە